من وەکو خۆم 2 ساڵ وانەبێژ بوومە، مووچەم وەرگرتووە، فەرمانی کارگێڕیم هەیە، فۆرمیشم پڕ کردووە، ناوشم لە ڕیزبەندی هەیە و کەچی من لە ماڵەوەم خۆبەخش جێگای من پڕەکاتەوە. وانەبێژانی لابراو لە سنووری گەرمیان هاتوونەتە بەردەم بەڕێوبەراتی پەروەردەی گشتی گەرمیان گربوونەتەوە. ئەوان وەک خۆیان باسی لێوەکەن کەسانێک کە شایستە نین لە جێگەی ئەوان دامەزراون بە گرێبەست. من بۆ قسەکردنی زیاتر ئەڕۆمە لای ئەو کەسانە خۆیان. بەڕێز سڵاوت لێبێ، ئێوە وەکو وانەبێژی لابراو چەند ساڵ وانەبێژتان کردو دواتر لابراون، ئێستا بۆچی گربوونەتەوە؟ بەخێر بێن، دەستان خۆش بێ. یاخوا وڵا ئێمە تیامانە لە 1 ساڵەوە وانەبێژی کردە تا پێم وایە 9 ساڵ و 10 ساڵێکی تایە. ئێمە ئێستا بۆ گردبینەتەوە ڕاستی پێشتر ئێمە فۆرمێکیان داینێ على اساس ڕێ فۆرمانە و فۆرمان پڕ کردەوە بۆ ئەگەر شوێنێکی فەراغ بوو لە هەر شوێنێ ئێمە مامۆستای لادرا بخرێتە شوێنی. ئێستا لەم لاولا ئەبینین و ئەبیسین و بەڵگەیشمان پێ ئەوە نییە بێژی هەر بیست نوێ کە کەسی بەرپرس، کەسی خزمی بەرپرسە یا کەسی بۆنی کەسی کاری شەیدوانەوە خەڵکیان دانیاوە لەم لاولا. 2 کەس ئێستا حالین دانراوە لێرە، یەکیان بە هەروانە بێژ نەبوو، عەسڵ هەروانە بێژی نەکردووە پێشتر. ئیتر ئێمەش داوامانەوەی وەکو شتەکان یاسایی بکرێ و هەرەوەن. باشەوە داوای لابردنێ و 2 کەساکەن و وانە بێژە لابراوە شایستان بکرێن. بەڵێ، ئێمە حتا سکاڵای لەسەرێت. باشە، دەستەکان خۆشەوێت. من ئەمەوێت کەسانی تر وەرگرم. ئەو 2 کەسەی کە وەک خۆتان باسیەکەن دانراون لە جێگەی ئێوە، پێشتر وانە بێژ بوون لەگەڵ ئێوەیە؟ وەڵاهی ئەڵێن خۆبەخش بوونە، دانێکیان خەریکی تازەیە. واتە لەگەڵ ئێوەیە وانە بێژیان فەرمیان پڕ نەکردوێتەوە، فەرمانی کاگەریشیان نییە. من وەکو خۆم 2 ساڵ وانەبێژ بوومە، مووچەم وەرگرتووە، فەرمانی کارگێڕیم هەیە، فۆرمیشم پڕ کردووە، ناوشم لە ڕیزبەندی هەیە و کەچی من لە ماڵەوەم خۆبەخش جێگای من پڕەکاتەوە. باشە، ئێوە داواکەن واتە ئێوە بخرێنە جێگەی ئەو 2 کەسەی کە دانراوە؟ بێگومان، چونکە ئەمە بە هەموو شێوەیەک هاوپێچی ئەو بڕیارەی وەزارەتی پەروەردەیە، چونکە وەزارەتی پەروەردە کاتێ بڕیارەکەی دەرکرد لە بڕیارەکەی ئەڵێت لە جێگەدانان بەو کەسانەیە کە فۆرمیان پڕ کردوێتەوە، بەڵام ئیستا ئەم خۆبەخشان دانراون زۆر ناعەدالەتیە بەڕاستی. باشە، تۆ چەند ساڵ وانەبێژی کردووە؟ سەرەتا بەخێراتنی کەناڵەکەتانەکەم. ئێمە وەک وانەبێژی لادراو ساڵانێ خزمەتی کەرتی پەروەردەمان کردووە بە موچەیەکی زۆر زۆر کەم، ڕێگایەکی سەخت و دوورودرێژمان بردوێتە بەر. هیوامان هەیە بۆ ئاوایی ڕۆیشتووە کە موچەی بەشی کرێساری مانگەکەی نەکردووە. دوای ئەوەی کە بڕیار لادرا، ئێمە هەموو هەندێکمان بەهۆی هۆکاری دایکایەتی دەرکراوین و هەندێکمان بەهۆی نەبوونی مۆڵەتی دایکایەتی. مدیرەکان بەداخەوە بەشێکی زۆریان خزمی خۆیان نەخستە شوێنمان، ئێمەیان دەرئەکرد. ئێوە هاتوونە تێرە داوای چتان کردووە؟ قسەتان لەگەڵ بەرپرسان کردووە؟ وەڵام بەڵێ، بەڵێ، ئێمە وەکو ئەم مامۆستا بەڕێزانە هەمووان کۆبوونەوە گلەی ئەوەمان هەیە کە حکوومەتی هەرێمی کوردستان، وەزیری پەروەردە، بڕیاری وەها بوو کە ئەبێ مامۆساکان دابنرێن بە پێی خاڵی ڕیزبەندی، ئەوەی کە ناوی هەیە وانەبێژی کردووە. بەڵام ئێمە لێرە دوو خاڵمان بۆ دەرکەوت. خاڵێکی ئەوەیە کە هیچ کاتێک بڕیارەکەی جێبەجێ نەکراوە، کەسانێک دانراون کە ئەسڵەن ساڵێکیش ڕۆژێکیش وانەبێژیان نەکردووە، لە کاتێکە ئێمە وانەبێژیمان کردووە و خزمەتی ساڵانەشمان هەیە. خاڵێکی تریش ئەوەی کە دانراوە، کە هیچ خۆبەخش وەرگیریاوە، پێی ئەڵێن بۆ وەرت گردووە، ئەڵێ وەڵاهی لەبەر ئەوەی پێنج خاوەنی شەهیدە. ئەی ئێمە چی بکەین کە خاوەنی شەهید نیمان؟ ئێمە ئێرە وەزارەتی پەروەردەیە نەک وەزارەتی کاروباری شەهیدان. ئەوەی خاوەنی شەهیدە خاوەنی ئەنفال لە ڕێزم بۆیان هەیە، بەڵام لە وەزارەتی شەهیدانە موچەی خۆیان هەیە. ئێرە وەزارەتی پەروەردەیە، وەزارەتی پەروەردە، وەزارەتی شەهیدان زۆر لە یەک جیاوازن. باشە، دەستەکان خۆش بێ. بڵێ وەکو ئەو وانەبێژە لابراوانە خۆیان باسیان کرد، 2 کەس لە جێگەی ئەوان دانراوە، کراون بە مامۆسای گرێبەست وەکو خۆیان باسی لێواکەن. ئەو 2 کەسە تاوەکو ئێستا وانەبێژیشیان نەکردووەمان داوای ئەوەکەن کە وەک خۆیان ئەڵێن شایستەن و ئەمان لە جێگەی ئەو 2 کەسە دابنرێن.